سلاوتان لبه. لگلتان دبین با پیشکشکرنی برنامه کی نوه لسر گرنگترین تویتی بر بجارکان امریکا با حل بجارنی سروکاتیو او بابتانهی بو نتجه سرنجی خلکو زورترین قصو باسیان لباره وکراوه. وگاش کرایا همو روژیک بر بجارکان لرگی تویتر و پیامکانی خویان دگینن بلاین گرکان یانو بابتی نوه دورو جنن. هر کسان هول دادن سرنجی زورترین کس بلای خوان دارا بکشنو متمانی زورترین دنگ در بدست بهنن. لهمان کاتیش دا رخنه لرکابرکانیان بگرنو هولی لاواز کردنو کم کرنوی دنگکانیان بدن. سرتا لگرنگترین تویتکانی دونالد ترامپی سروکی امریکا و دست پیدکین کنزیکی چوار سالا سروکی امریکایو به همو جارک هول داداد چوار سالی دیکش لپوستکی بمینه تو. بو امش زورترین رخنه آرسته جو بایدنی رکابری دکاتو بس لسرکوتنکانی خوی دکات لچوار سالی رابردو بلینی سرکوتنی زیاترو جانکی باشتر با خلکی امریکا داداد بو چوار سالی اینده. دونالد ترامپ لا تویتک دا بتوندی رخنه لا جو بایدن دا گریتو کوملک تومتی دا تپال. ترامپ لا تویتکی دا دلیت جو بایدن نمونه زیندوی او چین سیاسی گندلیا که خوی دولمند کرد لکاتی وشکردنی جیانو گیانی آبوری لاولاتی ایما. جو بایدن لماوی 47 سالی رابردو دا بوهوی لدزدانی کارکانتان، کارگکانی داخستو، سنورکانی کردو و شارکانی ایمی ویران کرد. ترامپ وک همیشه لم تویتش دا بایدن باوا تاوان بردکات که لماوی 47 سالی کار کردنی تنیا هولی دولمند کردنی خوی داو و همو اونه همتیانی خلکی امریکا لبابتی پاشکشی عبوری امریکا و کمبونوی هلی کارو کرنوی سنورکان بروی کوچ برانده لأستوی او دایا. کسیک کومنتی داو لسر تویتکی ترامپو دلیت چرا کوتنه کی سرسرهینه را که همیشه رکابر سیاسیکانی ترامپ کسانی او پاری گندلن بلام هیچ کات سزا ندراون لسر تاوانک. ام کسا پیدا چیت لانگری بایدن و دیموکراتکان بیت. رخنی لترامپ گرتوا باوی که بوچی همیشه رکابرکانی تو خلکی گندلن. دشلیت اگر وایا بوچی تاوکویستاو کسانه لسر یکی گلو تاوانان سزا ندراون؟ تویتی جوامی ترامپ تایبت با بلابونوی چن ایمیل اکی هنتری کوری جو بایدنو او زانیاریانی بس لپیوندی بایدن دکن لگل کمپانیای اکی گازی سروشتی اوکرانیا کماوی چند روژه که قصو باسی زوری لطور کمالایت یکن درست کردو و ترامپ هول داداد سوت لو بابتا ور بگرید و بر جواندی خوی لدنگدن. بای روژانا تویت لسرم بابتا دکاتو هول داداد بابتا که لسر بایدن گورب کات. ترامپ نوسیویتی لپتوپکی هنتر بایدن کارساتا با تواوی بنامالکی بایدن بلام بطیبت با باوکی جو. استا راستی اکی سلمن راو نکالی لینا کرد. همو او زانیاریانا بطاوتی درستن. اما شواده کد بدستنانی رجی ستا پنجا یعن ستا دی جو محال بید. باورگرتنی پوستی نوسینگی سروک ترامپ پیوایا به های بلابونوی زنیار یکانی نو لپتوپکی هنتری کوری بایدن جو بایدن نک نتوانه رژی لصدا پنجای دنگکان مسوگر بکات با بردنوی کرسی سروکایتی امریکا بلکو دکریت رژی ستا دش بدست نهیند. کسیک لکومنت برپرچی قسکانی ترامپ پیداوتو پیوایا او ایمیلان ساختنو روسیا لپشت او کاره. خلقی که زور لایکی کومنتی هم کسی هم کردو. کومنت که دلیت FBI برونی گوتی که جولیانی لگل سیخوره که روسیا کرده کت. زنیاری که سخت کروا. اگر راست بوایا ایمیلکا با ارژینالکانیان بلاوده کردنوا. اوا چواشکاری روسیا. ام کسا قصه لسر جوابی یا خود جولیانی کردو و با کار کردن لگل سیخوره که روسیا توانباری کردو. جولیانی که پارزری تایبتی ترامپو پیشتریش سروکی شاروانی نیویورک بوا چند روژه که لمبرای گیند او ایمیلانی لسر لپتوپ یک دوزراو نتوا که بشیوه که اشکره سر با هنتر بایدن بوا او دسلمینت کماوی 30 ساله بنامالی بایدن نوسینگی جو بایدنیان با برسترین مزادکار فروشتو. تویتی که دیکی ترامپ تایبت با بابتی کورونا. ترامپ هول داداد رژه زوری توش بون بگره تا با زوری جماری پشکنی نکن لامریکا براورد بولاتانی دیکی دنیا. ترامپ لا تویتکی دادالت
امریکا لە هەموو وڵاتانی دیکە زیاتر کەیسی تووشبوونی هەیە. میدیا ساختەکان ڕۆژانە ڕەخنە لەمە دەگرن. ئەمەش هۆکارەکەی ئەوەیە کە ئەمریکا پشکنینەکان با ڕێژەی بەرز و بە تێچووێکی کەم ئەنجام دەدات. هیچ وڵاتێک لە دنیا بەم ڕێژە زۆرە پشکنین ئەنجام نادات. تاوەکو پشکنینی زیاتر بکەی، کەیسی زیاتر تۆمار دەکەیت. زۆر سادەیە. کەسێک ڕەخنەی لە قسەکانی ترەمپ گرتووە لە کۆمنت دەڵێت، ئایا پشکنین دەبێتە هۆی مردن؟ چونکە ئەمریکا کەمتر لە 105 دانیشتوانی جیهانی پێک دەهێنێت، بەڵام ڕێژەی زیاتر لە 120 توشبوون بە کۆڤید 19 جیهان لە ئەمریکایە. خراپترین بەرەنگاربوونەوەی نیشتیمانی کۆڤید 19 لە جیهاندایە. ئەم کەسە دەڵێت ئەگەر زۆری کەیسەکانی تووشبوون بەهۆی زۆری ژمارەی پشکنینەکانە، ئەی هۆکاری زۆری ژمارەی مردن چییە؟ بۆچی ڕێژەی 120 مردن بە کۆرۆنا لە ئەمریکادایە؟ لە کاتێکدا ئەمریکا ڕێژەی تەنیا 105 دانیشتوانی جیهان پێک دەهێنێت. ئێستا باسی چەند تویتێکی بایدنتان بۆ دەکەم. بزانین کاردانەوەی خەڵک چی بووە بۆ تویتەکانی و کام تویتەی زۆرترین جێی سەرنجی خەڵک بووە. ئەم تویتەی بایدن لە ماوەی تەنیا 5 کاژێردا زیاتر لە 500 هزار کەس لایکی کردووە. ئەمەش ژمارەیەکی زۆر گەورەیە بەراورد بۆ کاتەکەمەی تویتەکەی تێدا کراوە. تەنانەت تویتەکانی ترامپیش بەدەگمەن دەگەنە 300 هزار لایک لە ماوەیەکی ئاوا کووردا. هەرچەندە ژمارەی فەلۆوەرسەکانی ترامپ نزیکەی 8 هێندەی ئەوانی بایدنە. جۆ بایدن بە تەنزەوە باس لە ڕێنماییەکانی خۆپاراستن لە کۆرۆنا دەکات و دەنگنەدان بە ترامپ وەکو یەکێک لە ڕێنماییەکان ناو دەبات. جۆ بایدن لە تویتەکەی ئامۆژگاری خەڵک دەکات و دەڵێت ماسکێک بپۆشە، دەستەکانت بشۆ، دەنگ بە دۆنالد ترامپ مەدە. بەڵام کەسێک بە هەمان ستایلی خۆی جوابی بایدنی داوەتەوە و دیسان بابەتی بڵاوبوونەوەی ئیمێلەکانی بیردەخاتەوە. ئەو کەسە بۆ بایدنی نووسیوە ماسکێک بپۆشە، هاردرایڤەکەت بشۆ، شتێکی بەبەرهەم بدۆزەرەوە. بایدن کردبێتی وەک سیاسەتمەدارێک لە ماوەی 47 ساڵدا. تویتێکی دیکەی بایدن دەربارەی بەرنامەی تویتەر و تویتەکانی ترامپە کە بایدن بە تویتی بێزارکەر ناویان دەبات. جۆ بایدن لەبارەی بەکارهێنانی تویتەرەوە دەڵێت، دەرکەوت تویتەر ئەوەندەش خراپ نییە، بەتایبەت کاتێک ئەو تویتانە دەخوێنیتەوە کە هی سەرۆک ترامپ نین. دیسان کەسێک لە کۆمنت وەڵامی بایدنی داوەتەوە و بابەتەکە دەباتەوە سەر بڵاوبوونەوەی ئیمێلەکانی کوڕەکەی و پشتیوانی تویتەر بۆ شاردنەوەی ئەو ئیمێلانە. کۆمنتەکە دەڵێت، دەرکەوت تویتەر ئەوەندەش خراپ نییە، بەتایبەت کاتێک سانسۆری ئابرووچوونەکانی کوڕە ئالوودەکەم دەکەن بە مادەی هۆشبەر. تویتێکی دیکەی بایدن لە هەلی کار و باشترکردنی ژیانی خەڵک باز دەکات. بایدن دەڵێت کارکردن تەنیا وەرگرتنی پارە نییە. کارکردن پەیوەستە بە کەرامەتەوە، پەیوەستە بە ڕێزەوە. کارکردن ئەوەیە بتوانی سەیری چاوەکانی منداڵەکەت بکەیت و بڵێیت هەموو شتێک باش دەبێت. زۆر کەس ئەمڕۆ ناتوانن ئەوە بکەن و دەبێت ئەمە بگۆڕدرێ. بایدن دەیەوێ ئەوە بە خەڵک بڵێ کە شەڕی ئێمە تەنیا بۆ خودی پارەکە نییە، بەڵکو بۆ داهاتوویەکی باشترە بۆنەوەکانتان و دڵنیاکردنەوەیانە کە داهاتوویان باش دەبێت. بەڵام ئەو پێیوایە زۆر کەس ئەمڕۆ لە ئەمریکا بەهۆی ئیدارەکردنی خراپی ترامپەوە لە 4 ساڵی رابردوو ناتوانن بەڵێنیەوە بە منداڵەکانیان بدەن کە هەموو شتێک لە داهاتوو باش دەبێت. کەسێک ڕەخنەی لە تویتەر گرتووە و دەڵێت کاتێک هەوڵم داوە ئەم کۆمنتەی خوارەوە بۆ بایدن بنووسم، تویتەر بە بیانووی سەرپێچیکردنی یاساکانی تویتەر هەژمارەکەیان ڕاگرتووم. ئەو کەسە وێنەی کۆمنتەکەی خۆی و وەڵامەکەی تویتەری لە کۆمنت داناوە کاتێک تویتەر پێیگوتووە تۆ سەرپێچی یاساکانی تویتەرت کردووە و بڕیارماندا هەژمارەکەت ڕابگرین. ئەمەش کۆمنتی ئەو کەسەیە: هەوڵمدا بەم تویتەی خوارەوە وەڵامی بدەمەوە و دەست بەجێ هەژمارەکەم ڕاگیرە. ئایا کارکردنی هەنتەر لەگەڵ پارتی چینی کۆمەنیست کەرامەت و ڕێزت پێدەدات؟ چاوەڕوان بن و چاوتان لەسەر ڕووداو بێت بۆ ئەوەی ئاگاداری گرنگترین و کاریگەرترین تویتی بەربژێرەکانی هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا بن. کاتێکی خۆش.